سلاوتان لێ بێ و ئەم کاتتان باش خۆشحاڵم لە گەرماوگەرم لە خزمەتان نابم بەرەزان دوو تەوەر گفتوگوی لەسەر ەکەین تەوەری یەکەممان تایبەتەوێ بە دۆخی عێراق و پێکهێنانی حکومەتی نوێی عێراقی لە دیدی چاودێرانی سیاسیەوە دیارە بەر لەوەی تەوەرەکەمان دەست پێ بکەین ئەوەی کە گرینگە باسی بکەین پابەندبوونی هەموو لایەکمانە بە مەرج و ڕێنمایە تەندروستیەکان و جۆڕایەڵیمانە بۆ داوا و داخوازی حکومەتی هەرێمی کوردستان بۆ پابەندبوونمان بە مەرج و ڕێنمایەکان و تاوەکو هەموو لایەکمان تەندروست باش و سەلامەت بین و ڕێگری بکەین لە زیاتر بڵاوبوونەوەی ڤایرەسی کۆرۆنا بەڕێزان لەگەڵ بەڕێز نەوزادی مهندیس چاودێری سیاسی تەوەری یەکەممان گفتوگۆکان دەست پێکەین کاک نەوزاد زۆر بەخێربووی سوپاس بۆ ئامادەبوونێ عێراق ئێستا لەبەردەم چەندین یانی ئەگەری مەترسیداردایە لایەنە ئابوورێکی کە تەوەری دووەمی بەرنامەکەمە بێ یەکێکە لە مەترسی گەورەکان کە وای لێدەکا نەتوانێ یعنی ڕوبەڕووی ڤایرەسی کۆرۆناش ببێتەوە و گرفتێکی گەورە بۆ ناوخۆی وڵاتیش دروست دەکا ڤایرەسی کۆرۆناش لەلایەکی ترەوە بۆ خۆی ئەگەرێکی ترە و ئەو جموجۆڵانەی کە تازە لە دوێنێشەوە داعش دەستی پێکردوێتەوە کە بەداخەوە شەیدبوونی دوو پێشمەرگە و ئاسایشی لێکەوتەوە لە کوڵەجۆ ئەمانش بۆ خۆی دیسانەوە ئاماژەی مەترسیدارن لە عێراقدا ڕوودەدەن دۆخی ئێستای عێراق بەم شڵە ژاویە و پێکهێنانی حکومەتیش لەلایەکی ترەوە و ناکۆکی نێوماڵی شیعە یعنی چیمان پێدەڵێن؟ بەڵێ زۆر سوپاسانەکەم سەرەتا منی شەرۆک و جەنابێت داوا لە هەموو هاوڵاتیانی خۆشەویست دەکەم پابەندی خۆمان بە ڕێنمایە تەندروستیەکانەوە بۆ بەرتای کۆرۆنا ڕابگەێنین و لە ماڵخانی خۆمان بمێنینەوە بۆ هیوای زووچاک بوونەوە بۆ هەموو توشبووەکانیش دەخوازم بەڵێ بەداخوانێ عێراق لە ئێستاایە بەداخی زۆرەوانەیە لە بەرامبەر سێ کێشەی گەورە یاخۆ چوار کێشەی گەورەی سەرەکی هەیە کە خۆلادان لێیان زۆر زەحمەتە و چارەسەریەکانیشیان هەم زەحمەتە یەک لەوانە ناجیگیری سیاسی لە عێراقدا کە ماوەی تەقریبەن شەش مانگە لە دوای دەست لە کاتیێشانەوەی عادل عەبدولمەهدی لە سەرەتای مانگی دوانزە و نیهایەتی مانگی یانزەدا بوو بۆ تا ئێستا نەتوانراوە کە حکومەتێکی لێ پێک بێردێ دەمە کێشەیە کە بەڕاستی شڵەژانێک وکو جەنابێت فەرموو شڵەژانێکی سیاسی زۆر گەورەی خۆڵکاندووە دووهەم لە ڕووی مەسەلەی ئابوریەوانێ بەهۆی دابەزینی نرخەکانی نەوتەوانێت کە ئەوەش بۆ خۆی پەتای کۆرۆنا و بڵاوبوونەتی لەسەر ئاسی دنیا و بە تایبەتیش جلهێزەکان ئەوەش بۆتە هۆی ئەوەی کەوا ئێستا پێشتر باسم کرد داهاتی عێراق خۆمان دەزانین لە 195 پشت دەبەستێتە سەر نەوت و لەم نەوتە لە مانگی یەکە 6 ملیارد دۆلار داهاتی بووە لە مانگی سێیە هاتۆتە سەر 2 ملیارد و شتێک یعنی 4 ملیارد داهات کەم بووە و ئەم کێشەی عێراقیش بە تایبەتی وەکو هەمومان دەزانین بەداخەوە نە پیشەسازی هەیە نە گەشت و گوزاری هەیە نەک شوکاڵێکی بەقوتی یەکەواتە بەڕاستی ئەگەر ئەم قسەیە دەکەم بۆ ئەوە نیە خەڵکی بترسێنم ئەگەر درێژە بکێشێت وەزعەکان بەرەو خراپتر ئەڕوا لەگەڵ ئەمانەیە خاڵێکی کە کەەوە کوتمان کەواتە ئەو لایانی کۆرۆنا کێشەیە گو لایانی ئابوودی و دابەزی نرخەکانی نەوت بۆ ئێستاش کێشەی سەرهەڵدانەوەی جاری کە تیرۆر و تیرۆستانی داعش لە منتیقەکانە ئەمەش بۆ خۆی کێشەیەکە ئەوە لەو لاوە کێشە گەورەکەی بینی ملبلانی ئەمریکا ئێران بوەستێ و لەو قوڵتر کێشەی ماڵی شیعی جاران لەم بەرنامەی جەناب تا چەندین جار وتوومانەوە زۆر جارۆک و ڕەخنەش باسمانە کرد ئەمانگو کاکە بەیتی شیعی و ماڵی شیعی یەک و یەک گرتوون مەرجەعیەتی بەقوتی ئاینیان هەیە و قیادی سیاسیان هەیە و دەوڵەتی چۆکو ئێران پشتیوانیانان ئێستا بەیتی شیعی و ماڵی شیعی و وەزعی شیعی زۆر پەرتەوازەیە تەنانەت ئەسڵان قیادە سیاسیەکان بە قسەی مەرجەعیەتە ئاینیەکانیش ناکەن و یخۆشیان لەناو خۆیانە ڕێگ ناکەون و ئەمە وای کردووە بەڕاستی وەکو ئەوی جەنابت وتت خوێندنەوەم بۆ ئەوەی عێراق لەناو ئەم هەموو کێشانەیە بەڕاستی ئایندەیەکی ناڕۆشن دەبینم و ئایندەیەک بەرەو تاریشی هەنداو دەدێت ئەگەر نیەتەکان بم شێوەیە بێ و حکمڕانیەکی فەشەل و شکست خواردوو لەسەر هەموو ئاستەکە باشە لە نێوماڵی شیعیە پێنج کوتلەی گەورەی سیاسی کە لە پەرلەمانی عێراقیە کورسیان هەیە پێنج هێزی سیاسی بە فەرمی ڕایانگەیاندووە کە ئەمان دژی دەستنیشانکردنی عەدنان زورفین و عەدنان زورفی خۆشی کە هەم خۆی هەم مایک پەمپیۆ نەیشاردۆتەوە کە ئەمریکا ڕاستەوخۆ پشتیوانی دەکا ئەوانەشی کە بەو جۆرە ڕەخنە لە دەستنیشانکردنی عەدنان زورفیش دەگرن تەنانەت ڕەخنە لە سەر و کۆمار دەگرن بەوەی کە نەگەڕاوەتەوە بۆ نێوماڵی شیعی و داوای لە گەورەترین کوتلەی سیاسی نەکردووە کە ئەوەش بۆ خۆی چیرۆکی ترە کە چوار جار نامە گۆڕینەوە لە نێوان پەرلەمان و تەنانەت دادگای فیدراڵی عێراقیشدا ڕوویدا لەگەڵ سەر و کۆمارە کە کێ گەورەترین کوتلێ بەڵام کەس نەیوت کە فڵان گەورەترین کوتلێ بارحاڵ هەموو ئەم گرفتانە هێنایان تا ئەوەی کە سەر و کۆمار
خوی عدنان زرفی راست پرد بۆ پێکهێنانی حکومەتی نێو مایک پامپیۆ پێشوازی لێ کرد و دەستخۆشی کرد لەو کارەوە ڕاستەوخۆ وتی واشنگتن و هاوپەیمانان پشتیوانی لە عدنان زرفی دەکەن. ئەمە ئاماژەیە بۆ چ گرفتێکی گەورە بۆ حکومەتی داهاتووی عێراقی لە کاتێکدا کە نێوماڵی شیعە پێنج کوتلەی سیاسی ئامادە نەبن دەنگی پێ بدەن و دەستنیشانکردنەکەی بەلادان لە دەستور و یاسا بزانن و چیرۆک و ڕووداوەکانی شەقامی عراقی ڕابردوشمان لەبیر بێ. بەدڵنیاییەوانی خۆی کێشەکەی عێراق ئەوەیە من سەبەبی گەورە وەسەر ڕئیسی و بۆ چارەسەر بۆ کێشەکانی عێراقی مزمن کەوە ئاڵێن من وتوومەوە شێوێمەوە ئێستاش ئەگەر عێراق و دەسەڵاتدارانی عێراق تا نەبنە خاوەن بڕیاری سیاسی خۆیان و بڕیارەکان لە ناو بەغدادەوە دەرنەچن ئەوە حاڵی عێراق لەمە باشتر نابێ و بەرەو خراپتر ژەڕوا. هیچێک لە کێشەکانی عێراق ئەوەیە وەکو وتمان هەچی بڕیارە چارە دووسازەکان لە دەروی سنوورەکان و ئەسە پێنرێت بەسەر قیادە سیاسیەکانە و کوردە سیاسیەکانە و هێزەکانە کە لە عێراق هەن. ئەو پێنجێزەی کەوە یەک حاڵەت هەیە بۆی بەڕاستی باسی بکەم، وەکو یەکێکی زۆر ڕووناکبیری عێراقی عیزە شابندەر هەمووتان لەوانێ بیناسن و کابرایەکە هەم خاوەن بڕیاری خۆیەتی هەمیش خاوەن بیر و ڕاو دید و بۆچوونێکی زۆر سەریحە بەڕاستی نیفاق و دووڕوویەکی زۆر عجایب لە ناو کوتلە سیاسیەکان و سەرکردە سیاسیەکانە هەیە. زۆر جار بینیمانە ئەمڕۆ کۆبوونەوە دەکەن و پشتگیری کاندیدەکە دەکەن بەیانی پەشیمان دەبنەوە. ئەمە وای لێ هاتووە یعنی بێمتمانیەکی زۆر عجایب لە ناو شیعەکانە دروست بووە. یەکێک لە کێشەکان وەکو وتمان متمانە لە بینی مەرجەعیەتی شیعە و قیادە سیاسی نەماوە. دوو، سەرەتای کێشەکان بۆ ئەوەی زۆر بەباشی ڕوونی کەینەوەانی بریتیە لە موقتەدا سەتر و بریتیە لە مالیکی. ئەم دوو کەسە ناکۆچی شخصی خۆیان کە خۆمان نەزانین لە 2004 و 2006 و بەسەرکردایەتی ئەو کاتی مالیکی و پەلەماری نەجەفی یاو موقتەدا سەدی دەرپەڕان و هێزی مەهدی هەڵوەشاوە بۆتە کێشەیەکی شخصی. عێراقیان کردووە بە لەگەڵ ڕێزم پاوانێک بەشیان کردو لە بینی مەسلحەتەکانی خۆیانە و ئەمە کێشەیوانە. فەتح ئێستا لەم بەینەیە کە وەکو هێزی سێهەم دەرکەوتەوە و هێزێکی بە قوۆچشە و تەواوەتی سەر بە ئێران و لە فەلەکی ئێرانە دەسوڕێتەوە باشکرا ڕایدەگرن. ئێمە ئەسڵ ناچینە ناو کۆونۆگەی پەرلەمان بۆ دەنگدان بە عەدنان زورفی. باشە، چوار حیزبەکەی کەشکە تا ئەسایبی ئەهلی حەق و حیکمەت ئێستا حیکمەت هەتا دوێنێ و پێریا تا هەفتەی پێش و پشتیوانی لەم عەدنان زورفیەکە ئێستا پەشیمان بۆتەوە. یعنی ئەمانە هەمووی وای کردووە کە عێراق بخرێتە سەر وەکو ئەڵێن لەسەر کەفەت العفریت بێ. کەس نازانێ مەسیری چی بەسەرێ بەدەست ئەم بەرژەوەندخوازانە و بەدەست ئەم سەرکردە گەندەڵانە و لەگەڵ ڕێزم بۆ هەموویان کە عێراقیان گەیانۆتە ئەم ئاستا. لێرەیە زوو پرسیاری گێتە پێشەوە کورد و سونە دەوریان چێ بێ؟ باشە، با ئەو هەڵگرین بۆ دوای. بەڵام بابم پرسین عەدنان زورفی بەم دۆخەوە دەتوانێت حکومەت دروست بکە؟ دەتوانێت حکومەت پێک بێنێ لە کاتێکدا لە دوای دەستنیشانکردنی و تاوەکو ئێستا هەموو هەوڵێکی عەدنان زورفی و هەموو چاوپێکەوتنێکی عەدنان زورفی لە پێناوی یەکخستنی دەنگی نێوماڵی شیعی بوو بۆ حکومەتەکەی؟ من دوو هەفتە لەمەوە پێش لە کورتە نووسینکی خۆ ماوتومە من تەسەوور ناکەم سەرکەوتوو بێت چونکە خۆ ئەمان دژاتەکەیان نەشاردەوتەوە. خۆ محەممەد عەلاوی هەتا ئەم گڵۆپە سەوز و پشتیوانە گەورەی ئەمریکا هەروە بە هەدەر دەڕوات. ئەمریکا کاکە ئێمە هەمومان بزانین ئەمریکا ناتوانێت تەحەکوم بە 329 کەسی ئەندام پەرلەمانی عێراقەوە بکاوە. شتێکە لامەحاڵە، یعنی حتا بە کوردەکانی خۆشمانەوە ناتوانێت فەرزی بکە یەک یەک بانگیان کاو بە پارە بێ و بە چی بێ و بە زیمەکردن بێ تۆ دەنگ بە بەفلان دەنگ بێ بە بفلان. مان لەسەر ئەرزیوە ئێمە دەمێک کەوتومانە ئەمریکا لە ئاسمانە بەهێزە و لە هێزی تەکنۆلۆژیا بەهێزە، بەڵام لەسەر هیتە سەر ئەرزی واقع و زمینی ئەرز زمینی عێراق ئێرانەکان و میلیشیاکان و حتا ئێستا ئەم پاشەکشە لە ناکاوی لە گەیارە و لە کەیوان و لە نازانم حەبانیە و لە عین الئەسەد و بەرەو خلیجەکان بۆ خۆی بوو لای من پرسیارێکی زۆر گوماناوی دروست کرد. پێدێ مقابلی تەلەڤیزۆنێکی کەناڵی عەرەبی ئەمریکیم کرد چۆنێ خوێنیتەوە؟ خوێندنەوەی یعنی دەیان پرسیار هەڵگرێ، دەیان گومان هەڵگرێ، کەس نازانێت نیەتی ئەم باشە. هەر دوێنێ لە هەولێر هەموو کارمەندەکانی سەفارەت و قونسوڵی ئەمریکا لە هەولێرەوە گەڕاونەتەوە بەرەو شوێنێکی نادیان. ئەمانە پرسیارێکن، کۆمەڵ پرسیارێکن، ئایا عێراق بەرەو چوو ئەڕوا لە سایەی ئەم شڵەژانە سیاسی کە جەنابت ئەمریکا خاچی عێراق بهێڵێ یان بەم جۆرە لی بدوور بکەیتەوە یان ماوەیەکی کەمیش پشتی تێبکە تیرۆر و شەڕی ناوخۆ نزیکە؟
نزيكا وهمو من دائما عليهم همو أجر كان بوم عراق شلجوا دائما الأرايا ومن تصور ممكن حتى برسيارك إيوان أو بوكا تشيرو ده وتم تصوري جوران كاريك يا حدث شيء جورا كان كخو ما تصورينا كين لدهاتوا شنك أم باش كشنك اللي ناكوا وأم اللي لاك وبشجرتني عدنان زور فيه ولولا تو بشتيتي كيتو إباشا خلق شون إتر متماني هبي بأمريكا كبزان اللي برشا وتابروجيني ورو يزكاني دكشيلته ولا سفارتك إلى العراق وداوا بقصر شيء دنگ به عدنان زورفی بوی براسی عدنان زورفی خوی کسی که دور رگی لبردم یا اوتا چشکانی محمد علایی بید بینین و بیری خومن چی بود چشه و پیاوه من شعاری حال گروتی من پشکشکانی حزباتی و مذهبی و طایفی نه هلا کواتا ام پیاوه دور رگی لبردم یا اوتا پشکشکانی حزبی و طایفی که وکو جاران و چند سالی را بردو مسوگر که اینجا دنگ باره یا خود اوتا عبید دزل خونی پشک به حزب کان نادم. تنها یعنی دلیل من حالا کانی رابردو دوباره نکام. دوباره نکات و حالا کانی رابردو یه شکل وانی که پشک پشک کردی حزبیه خود. رابو چی گشت؟ امر راست و ام آستا لروی سیاسی لروی اقتصادی لروی امنیو که ویرانه براسی پشک پشک کردی حزبی من جایی که باسم کرد که کلا بو علایی چوارده مرجان دانا بو که هنگشانم استعل بیره که بنا نسایی بو بلا بو لروایان دبید همو دبید همو تندرینا گورکان به میلیارد دلار در بچت پشک حزبکانی تیابد دو کرینی کاربا و غازی سروشتی ل ایران و آن دبیت هر بر دوام بی و کشورتی که ایرانی کار بله رکورد نامه لگالتشین بر دوام لگالتشین بر دوام با معلومات دو هفته ل مرپیجیش ل جمارکانی آمریکا بریتی علی با ماوی یک سالی که دبی عراق نو تو غاز ل ایران بکرد اما جیش گولا گشارکانی آمریکا بوسر ایران کواتا عدنان زورفی اگر پشک پشکانی حزبی تو کواتا و آن بر دوام بی و حالا کانی رابطه کواتا عراقی چی ویران تر دست که بید کواتا اگر اویش نکرد دبی پاشک شب که پاشک شیه که بو چیه امریکا نوی هات ولی دوینی وانی مصطفی کاظمی باشه اما بحساب لانگرانی دعوه و فتح و حکمه و عصایبی اهل حق پشتیوانی لیده کن ویتیان 106 اندام پرلمان بحساب اوادنی پیین ام لوان امش لو باشتر نابید کواتا عراق به مزاج شخص کان قیاده سیاسی کان دروا بریوا و برجوندی گلو ملت عراق لبرچاونیا و ضرر من دی گورش گلان عراق لروی اقتصاد لروی آبوری لروی بازرگانی لروی امن خوشی و که خود جناب فرمود تصور بکین که عدنان زورفیش بلند نتوانم بله نو روزی لبردم او حظی مان دبیت مدیسی روزه کی تعاو دبیت امرو بو بیانی نو روزی ما راست برنامه کی یاوا کارنامه کی تقدیم کردوش چی زور یعنی هنگایگ لپیش محمد علاوی بو محمد علاوی تا او دقیقه که روز دو روزی ما بیشتر برنامه کی نیابو بند دار است همون اندام پارلمان عراق برنامه کی لبرچاوا باشه تا رادیک نرمونیان لگال همون لعاق با سنی و با کردو بدنو مالشی عشوا بله ام خوی چه شکا و کوتمن بین و سروچه عراق چه است که شینه کوردنه سنیه بله. حتی مثلا یز گورکانی کورد و تیان کاکا اگر ایو ریب کون لسر عدنان زورفی و کو بشیعه ما هیچ مشکله مانیا بله. ها کاری ده کینو پشتیوانی شید کین بله براسی استا اگر امروغه و بوستین ام بیان نامه ایسل امروی سروکاتی هریم بو پیجوازی کردو پشتیوانی کرد لمصطفی کاظمی براسی ما هنگه ایچی برای من هنگه ایچی حالیه هنگه ایچی پلیه لموقفی کرده و موقفی کل لوازکا و کرد پرتوازه اکا چون که براسی ریکوتنی اگنی رسل موقفی من ویستم او بپرسم ایما لکاتک دا چاری مفاوضات لگل عدنان زورفی بکی و لکرنامو برنامه کی خوی دا که برگی دوانزه باز لو دکا که بپله گرفته کن من لگل کرد چاره سر دکین لگل هریمی کردستان و یک شکل و خالانی که است کاری لسر دکرد و خوی بو آماده دکر لماهی سالک دال بشاردنی پیش وقت بکر لهمو ام آماده کاریانی نیومالی شیعی و لهمو ام آماده کاریانی عدنان زورفی خوی دا یمه لملاو لسر و کاتی هریمو باز لپشتیوانی کردنی کسی که تر اکین چون اما بخرنی نوا اما يعني دروزبونوي او علاقه ككرد وشيعه بالا كونكيني ومالي شيعه هيان بو يستطاز دكريتوا يعني نظام سياستي كي هلي كرد برامبر بوي كلا بغدار روداداد يعني سياستي كي باشا بوي كا هيچ كسي اما بشتواني ناكين اگر كودنجيني ومالي شيعي لسر نبه خوی براستی مسئله علاقت سیاسی و میجوی که کردوشی مسئله چی گورو گرنگا بلا بداخوا او توخی و او دلسوزیا و او وفاب و کرد برچاو نکو لدوای دو حقبی مالی چی دوای عبادی و براستی او یعنی هندی کس که تصریحا کان دبینی و اندام پرلمانی تازه پیگشتو هاتنا پرلمانی کردوستا پرلمان عراق و او اهمیتی ها نیب هو علاقت میجوی بوی براستی کردیان خسته بردمی توپکا و ساحه که توپکا لناو ساحه کرد
دابو و کرد شرایطی لدساعد و کالن فنی ممکنات که لبرد سابو بوی علیم اما موقف ندب ببوعه اما سرکاتی حرم اوی کمی لدیو لاملو ک درشوا هیچ کسی لی راضی نیا چون ک آبیتا چن هو کاریک یک پرتوازی مالی کردی تعداد چون که وکوتمان اما استا بر رسمی لبردمی کاندیدی چی مکلفین لالان سرکاتی کمرو و با مدیش کمرو باشه تو هیچ تانو روشد ماوا برنامه چی رونو آشکاری پیشکش کردی و نرمونیانی خوی پیشان داوا باشه زور هنگی هنگاو لام محمد علایی لکش زور باشه تا پیش آن باشه و تی پشکانی کرد چی به من لاریم لینیا استا تو دیک پشتیوانی لکسی اگدکی که هیچ تا نه برنامه رونا، نه هلویستی رونا، نه تکلیفش کراوه باشه چه الاس بینی هفته چی که ام کتل شیعیانی که لسر مصطفی کاظمی رکوتون لسر کسی چی کرده نکوت تو موقف چیه به سروکاتی هریم لبر براسی اما وکوتم اما او دو خاله چی که دبیت هوی اوی که کرد ببیت بشه لیچه شکانی مالی شیعه من بو چی خوم چشی مالی من نیه باشه تو اصلا با خود چشته هیله نو مالی کرده به دخوا یعنی من ایسا هم قصه اکم زورم پیه نخوشه بلا موکو اوی قصه کم تاوانه کرد جاری پیشو که امان گوک مالی شیعیه کو یه گرتو و کردو سنه مرجعیانی و پرتوازی به دخوا ایسا کردو شیعه و سنه همو من بیه پرتوازی باشه کواتا بم حلویستا کردی بجدار کل چشی شیعه اگر چی لسرته محمد توشک علاوه باشنگاوی نکرد باشنگاوی زور راستا خاله چی که خرابی ام هنگاو بر رأی من اوی که ویستا جناب دباسر کرد ادنان زورفی وکو باسر کرد لانگری یعنی امریکا و امریکا پشیواندی مصطفی کاظمی لانگری شیعکانو ایرانا کواتا تو جاری چی که کردستان و هریمی کردستان گرانوانی با باوشی ایرانی کن دجی امریکا که خوشمان زنی امریکا چند با قوته چند به هزه چند اتوانی خواهن برگاره کواتا امسی هنگاوا هیچان با قزنجی کرد و هریمی کردستان نشکیده بوی براستی امی اوی لیه خیون موانی که ندبو و دبو یکو یگرتو بایا دانشتی بایا گفتگو بایا لبینی لانی کم او سی هزه که حکمتی هریمی کردستان تر بگناو یکی تیو گرانو پارتی استا یکی تیشو گرانش آوت کرامل لموضوعی بغداد هریما و زایدنش همو او هزانی که کل دروی دسالاتی هریمن اوان شتکر بیک اما موقفی که تاگروانیه بر راستی لسرکاتی هریم و سرکاتی هریم جنو نماینده حزب پارتی دموکراتیک کردستانه که نده بو اما بکریه ولانی کم که هفته چی که نور روژی که برچام من رونتره بو باشه ای با خنوی چطر نکین بلین رنگا لدیاری کردی او کسا رکوتنی که پیش وقته هبه کرد سودی تاب لو ببینه و هنگاوکانی با راستی کردستان هنگاوی درست و باش بن بای کرد و پشکیری دکر بو اشکرانه کرا یعنی خو کاکا اما شتگنیه دوینه و پیره یا خود هفته پیشو زوری نکی هفته پیشو نه مصطفی کاظمی هاتو تا پیشو باشه ای باشه تو امرو اینت کرد امرو پشتیوانت کرد و راگان لیه کرد آیا تنسیق کرا لبینی یکیتی ها لکو هیزه چی گورو گرا یا تنسیق کرد لگل شریک که کرد که بزرد نوی گوران لحکمت هریمی کرستان دا امانو من هست پیه ناکم يعني كهست بينا كي واي اخويني تواني اقصي جناب بو اراسي اقصي جناب دا نارو خوزغا واغوا من جيستا امغوت خوزغا و كوچون لو جناب فنور ادنان زرفي هر دو لا مشترك بون و تيان كاك ايما بمشتركي د شينم فازه هيش تم فازه د سي بينك رو معلومات بلا بلا قال كردا هيش تم قال كردا دو جار فؤاد حسيني بينيو و كو وزيري كي كرد كنا زان ري باسي چي اكو دا اسا اشكرانه كرا ولام دو جار اي بينيو تا باشا دبو و كوتم ام هفته ام نوروژه لبرد سامه خو دانشتم چی کاکه یم لنا حکومت بغداد چی مال مبسته او به کارنامه کی خو راضیه اگر به راضیت قبول مانه هیت دوای سر پوست کان چر پوست برکه ول انجمنی وزیران عراق دوانه سیان شوار لبید او سی هزی خو تاکه بشدار کوین یاخد او هزانی کله لم زیاتر نیه بلهم هیڅ تا تون فوازات دس پنه کړو کواته استابم بیانه خالی چی کله لم قسانه وه تا خیالم او یک تو ایت درګای فوازات لکل اتنا زرفیا داخست ونیا ایه مشکل هاتا که تو نازنی چی ولع نازل فی متمنه بد نازنی من امر رو لیکرک ل پارلمان تارکانی نصر که خوی عد نازل فی جل نصره علی زور با پشت استورین و دنی رها دیرین خو اگر با دعاش بیه که واتا بلخوان راد بینن که صوتیک بینن و من پیش ما چون جورو و کوبنوی پارلمان که ال دقایقی اخیرش زور لواش سپرایز و شیوار رو با که هیچ کس نمیاد دیاری کرد نیست را کمروانه و سپرایزانه بین دب اشکرا یعنی لا زانرا که دوخی سیاسی عراق با شرکسات و با تلفون گران کاری و سراده باش
نیومالی سنت چون پناسب کن لام دو خه زور بیدنگن. هزار من دادی هولیاریان دلیل خویان کر کردوه. هیچ کس نکن هیچ موقفیانی خوی براسی لواصل هیچ چیب کن یعنی آوان. هی آن یه سحل بوسی تقریبا دم سپی و دم راستی آن. والله هیچ چیزی سنت مو با بیرد خمانیه. هچی کسی که بوده سرچی پارلمان دو بدم راستی آن. پیش حل بوسی او برادرکی که بو که هل خوی حال تو قیدر کوت بو با قیاده و خوی زور لیگ او ربو دعایش او در نشو موقفش زور خراب ولی کل کردیش. لبرو براسی اما وکو با کردی کی بلین لبی کسایتی لبی کاریزمایتی هدیه لسونانی مرجعیتی و هر یک بو خویتی بداخوا چیکه کی ناو بغدادش او نبلا زت یه مومانه نمان بینو تانش من نکردو بودو نه زنی چونه بوی خلاکه چو بغدادسی لی هل نگری کاکا لسر کرده تو ل قیاده تو ل اندام پارلمان تو ل وزیر تو دیار زور بلا زت ها بوی براسی سونش هر یک حرفی خویتی و توزیعون یه سبون مونه آمانش نه چقدری چی عجایب لبینه هیزه امباریکان لگال مسلمان رکنین هرچند سونشن مسلمانان لگال بغدادیان رکنین بغدادیان لگال دیالیان و صلاح دینا کان رکنین که وقت هر یکا بوده چند پارچه بداخو ایم کرجو خوام نزدیک که چند دبش بود بوی براسی لذیفیانه و کس نکنه چنا انسان اگر با قوت بود پیگیری بهیزی بود همیشه دست بهش خریه بیه جا خوی من زور قسم وی سیاست عراق براسی زور تیکش و بنا مکانی خوی نمایه هیچ چیزی که عراق داد دست بهش خری سیاسی لدستان معه هیچ امرو مثلاً یک سرکر ده خوی لخوی رانه بینه هیزه چی سیاسی لخوی رانه بینه دست پیشخری چی نشتیمانی پیشکش بکه و کراشت لپیش محمد توفیق علاوی و حتی اوکوی استاش محاوله کرا بلام هیچی نگیش به دست پیشخری و یک جر قصه سرک مام جلال روحی شاد به یعنی لدوائی پروسی ازادی عراق و دمه دو قصه کاند لسر پیکنانی حکومت دوخی عراق و پیگی کرد دو قصه چیه به من پیگیری کرد بام حال ویستوانی با بسنا بر روی کوبنوی هفته دهه تو طبعا هفته دهه تو پیام موعد که تحديد کرد بام پرتوازیو بام توزیع بونو دابش بونی کرد بسیار پیشوانی بر راستی ضرر کین وکوی که هشت تابش چه من رونی عدن زرفی مطمئن بده زینت یا خود ام برادری که هشت تانایی ل سرت عایا باشه ایج اگر تکلیف کرد بلایی که ممانعی چک دخایل بوی بر راستی کرد بیکوی گرفت بیت همو کاتی اوتو من بردی سرکوتن من خشتی سرکوتن من بو بینا کردنی تلاری و گور و صنینی و پاراستی کد ل بغدادا هر یکوی گرفت ویا اتر بوچی تو ام درز آخری تر ریزکانی خود آنی بدستی خود و دعایش بین قلیه که ولاب بغداد بقسمانی نکرد باشه من همیشه تو مسیر کردهاتی کرد که الان سر کردهاتی کرد مبست معنا لسر اساسی چی نشتیمانی و هریماتی کردستان تو رقص کاند دبرم مکتبی پیوندکانی کتی که به نهای سرستر شاشه گلی کردستان های داله با پیکنانی حکومتی نیو عراق یکیتی پیشوازی لمصطفى کازمی دکاد و هر روها باز لو دکا که مصطفى کازمی و پشتیوانی کتی پیوند بلا خورشق جنجی حوصروکی کتی نشتیمانی کردستان و کردو اما رنگا قناقی که تر قصکان من قسکانی مهمی پیچوانی او بود یاره پیوندی اما سیاست ها سیاست ما قسکمان عراق بود من لسانی و دقائق و با تلفون اک دا گوره و با تلفون اک دا گوره و با تلفون اک معادل اک دا گوره گرنگوه که مادم اگر واش بی کرد به هاو باشی بچتن او پروسکو دوان قسکانی دانا قسی اخیرم امه یکو یک گرتوی بردی سرکوتن مانا بو او خوزگا موقف کان یکو یک گرتون بریو یکو بسن پیشو پیروزا خوی ما چی مانوی برجاندی گلو ملتا کمانوی لحریم کردستان است چاوری اویم زنین سرکایتی کوماری عراق قصیل سر لنیوان عدنان زور خوی هر ببوسته تا که مصطفى کازمی چیم بپی یاسا و دستور ده ببوسته تا که بی خوی تاوه که دنگ بدست دینی یا دنگ بدست دینی یا خوی دکشته و حالتی که دکشته سپاس تکم باش دار بوی لتوری اکما سپاس ممنون با توری دوم اگر رمو لاتان بابا تکم من عبوری ده بی لتوری دوم ده سپاس نوزادی باندیس شاو دری سیاسی دست خوش پتای کرونا تیا، جانسر، کوکا، هناسفنجی، برزی پلی گرمی جستا، پیوندی بکه بجوانا، صدو و بستو دو. به هیوی تندرستی باش، با هموان. We'll be right back.
جاریس سلاوتان لبه با توری دوم و گفتگو من لسر دوخی عبوری جیهان و کاریگری لسر عراق لسر هرمی کردستان گفتگو کارمان دست بیکین بمیان داری برس ربوار محمد شارزای یوزه که ربوار زور بخیر بیک سواز و آمده بونه دمیان لسر نرخی نوت و بابتی نرخی نوت قصب که این دوائن هولکان با جای گیر کردنی نرخی نوت و تابتی که لدوائن قصه ده لسر و بابت ترم بوتی با تداخل دکین لگل سعودی کان و روسی کان اقصه کین و هم گرفته برو چار سر ده بینو دو خی نرخی نوت آسای دکین و لکوان گفته گو کان و کی آسو هی دو ام دو خی چار سر بله زور سپاس با میوان داری تان راسی در دو خی آبوری جیهان لدو خی که شلجای وی ناجه گیری سخت ده و وای کاری که کاریگری که گوری لسر کرتکانی پیش سازی و گواستنو با هموشه و یک جهشتو و همو ولاتانی پیش سازی به طیبتی و جیهانی خصوص دو خیقه و کوا نتوانن بیدنگ دانیشن و همو لحولی او دان که دو خیقه بگیرن و با پیش او دو خیقه پیش کرونا ویروس و او جنگ بلین آبوریان بلین لسن نرخینو لنیوان سعودی و روسیه دا که دروز بو و استا هولکان بردوامن و لراسی دا که دوی اوی روسیا و سعودیه نگشنا رکوتن یک و اتفاقی سی سالک و تای حد لیکی چوارا و دوخی عبوری جیهان با تایبتی نود توشی انهار بو و نزیگ بو بلنده بزی بو بیز دولار بلام لبر اوی امریکا کاملا یعنی کاریگری زیادی لسر دوخی امریکا و عبوری امریکا هست چون که وزل امریکا که کمپال لنهان دولت و تاکر دولت که بلین کرتی وزل دولت نای به برای تنها کمپانی کن برای بندوش و نوتی امریکا و کانادا و مکسیک و برازیل نوتی لیمین و اما تیچونه که زوری تی اشید و لخواری بیز دولار و توشی انهیار بنو نتوانن برهمی نوت بین و امریکا و خوی تاکه هزل عالم یعنی زیادت لسی انزم لین برمیل نوت انتاجه که بویا شرکاتی نوتی ها کمپانی نوتی کانی امریکا نحچار بو اوی که توشی انهیار و افلاس نبن پنیان بو ترام بل که تدخل که لدوخه که اویش لپیوندی که تلفونی ها لنیوار هر دو سروکی سعودی و سروی که روسیه دوای اوی که دوخه که آسایی بکرد و اگر دوخه آسایی نکرد اوان شلوی سی تایبتی خواه نبید بوی ایسا گشتو توی دوی او پیونده تلفونی نرخی نوت چوبا 34 دلار بله ایستا لسیو دو دولار دایا بله ترامپ چیه که بوی که او دوخه آسایی بکرد و مرای تو لراسیده امریکا کومل هک یعنی ریوشن هی یعنی کوملک قصه هی بک چی رگال بگ نبر چندین کنگرسمن اوان دا وکر د پیشی اروان کلو کوا امریکا گشار خاطر سر سعودی او بلن چکو اسی هی کا سعودی پی پار ز بتاوتی پاتریوت وانا صحوی کن بو یکا هیچ سعودی هیچ غطا کی خو پاراسنی نه مینید باش کو گشار یک لسر تا امریکا هو کار کل سعودی در لبینی تو بوی دیو گشار خاطر سر سعودی سعودی خوی با مقدور زانی بازاری آبوری جیهان و تایبتی نوتا چکا اتوانی زیادت لسی انزم ملیون برمیل نوت هنرده بکا یا برهم بینید پیش هیاری نوتا که نو پوینت حود برمیل نوتی ملیون برمیل نوتی انتاج کرد و خوی با مقدور زانی و لیره دا دو خکا یعنی بو امریکا همیشه لخازان جابو بلان بو امان لزرارا بو چونکا حقی اوی هبو که بتوانی سی انزم ملیون برمیل نوت انتاج کرد بویا دوخه که یعنی توشی شلجانی دیگه نه روسیه تصوری که سعودی او که که بوشی و نوت به هنر زیاد که نه سعودیش تصوری که که بازار جهانی توشی او رکوده بیه بهوی کرونا ویروس و بویا نیره نم حالتا نم انهیارا اوی که زورتین زرری برکوت امریکا و کمپانی دکانی امریکا بو یکی لو یعنی گوشارانه اوی باس نظران که انسحابی امریکا لسعودی یکی کلیان اوی که کمپانی نوتی کان خویان یعنی گشوند او قناعتی که خویان ل یعنی خودی خویان نک بازور و کمرش خویان انتاج نوت کم کنوا بوی بتوانن سعر برز بیت و توشی انهیار نبن یعنی چند هنگاوی که ل امریکا تا ایسا یک لان نبوتو و لولایت رو ترام هرشه اوکا که اگر بیتو سعودی و روسیا بجوی نکن او باج اخات سر بلن او نوت که هنر داکری بو امریکا لیرشا او نیتر بلن انهیاری نوت انهیار که و سعر ده بزید کومل یک رکاری بلن هشتا هیچی ها نخم لینو نبو نده بریا چاور ری اکرید که بیانی کبونه اوپیک پلس بکرید و کبونه اوپیک پلس پلس یعنی اوپیک و
روسیا و هاوانی لگلیان و استش امریکا و کانادا و مکزیک و برازیل و نرویج امانه که لدره و اوپیک پلاس بون امان شاوره کن که اوانش بینه نو کومنوکو و پیخه و بتوانن بازاری ابوری جیهان و بتایبتی نو دراز کنن چون که بوی بچه مارون بی روزانه 100 میلیون برمیل نو تنارده اکرد جیهانه انتاج اکرد استا یعنی لبینی لنیوان 20 بو 35 میلیون برمیل زیاده لبازاری جیهانه بوی دوخه که واسخه کردوه و نه اوپیک اتوانه چاره سی دوخه کنه نه اوپیک پلاسیش بوی پیویستا بیکا و همو جیهان بیکا و بشدار بله سر میز یک بتوانن بریار دن و با قناعتی من بیانی یعنی چاوری او اکره که امریکا بیت سرخد امریکاش حکومت امریکا ناتو انی لبر اوی که لا یا ساکان امریکا قورخکاری قبول ناکرید ام کارش یعنی وک حکومت ناتو ان بین نو کومنوی کو با اسانی بعد او بدن که بشدار بن لتخفیزه یعنی کم کرنوی انا دو برهمین نو تنها رگای که اوش کو پانگان خویان بتوانن او کم کرنوی بکن بو دو خکا یشتا هر ناجگیره و یعنی یشتا گومان کرد که بانی به تعالی بتوانی برای بدید باشه باز لو دکره هند کنگرسمان لامریکا پیش بین یعنی پیش نیاری اویان با ترامپ کردوه که سعودیه لأوپیکو لهمو رخراوات کانی دیکی برامنانی نو در به هنره و رکوتنامه چه راستخو لگل امریکا داب که ولو رکوتنامه دا هولی کنترول کردنی سعودیه بدره با ماوی که دریش دور موده و فشاری خالی فشاری شی زور امریکا بیوه ام خالب که اما هیچ لموضوع که دا گوره آیا اما یک یک دبه لحل بجارده کانی بردستی ترامپ تاوکو هنگایو بابنه؟ خوی او یک یک بله پیش جاره کانیش بلین پیم باسم کرد که چند هنگایو که یک پیش جاره که امریکا یک یک پیش جاره کان اوی بلام دوخه که هنده سخته و آبوری جیهان و نرخی نوت توشی شلجان یک بود که به اتفاقی که نوان امریکا و سعودی دوخه که چهار سن نکده دوخه که کبیه همو اولاتانه نوت بر همه هنن پیه که بتوان برای بلا مثل همو مشکله که لسعودی و لروسیه داده بین ریتا و بایا یعنی هول داد ری سعودی و روسیه بر رواب هی بین ریت او سعودی و روسیه دو بلین دو اولاتی سرکین لو بر همه هنن نوتا که دتو روسیه 11 میلیون برمیل روزانه نوت برهمه یعنی و سعودیش دتوانه تا 11 میلیون بتوانه برواد پیشتریش 9.7 میلیون برمیل یعنی که بویه دلین سعودی و روسیه چون که ام دوانه دتوانه زورترین بلین تخفیز بگرنه از تو اینه بطنیه به سعودی و روسیهش که شکل چهار سال نکرید ایست که وی ترام پیش بینی کرد که 10 میلیون برمیل 10 میلیون برمیل یعنی یا بلین لسط عادی هنرده نوتی جیهان کم کرده و هیچ تاکه با مشتا و نتوانید چهره سی دوخه که گویه بود چی نبر اوی همو بلین کوگاکانی نوتی جیهانی برو پر بونده چن ولی امریکا بلین کوگاکان زیاد لپیویسیش پر کراون و استهلاک یا بکرهنانی وزا لجیهانه با هوی وستانی کارگکانی پیش سازی و کرتکانی گواست نوو امانو پچی کوتو و یعنی تنها دوخه که با ریکوتینی سعودی و روسیه چهار سنه که بلکو همو و برهنکانی جیهان لبوای نوتا ولاتانی برهم هین زایدن هولی چهار سنه پتای کووید 19 بلین کرونا ویروس باشا نرخی نوت پیدوایا تاکی بمجوره بردام دبه یعنی اگر کاتک هبه بونمونه با پی خود نوی خود با دوخه که و پیدوایا لچنه دوسته خوی کومل سیناریو هه بو بابتا اگر به تو ریکون او کاری کی باشو بم زوانه د توانن تر راده کنترول دوخه کو کن کنترول یعنی ما بس لچن لچن دلار تا بونونه بوسته په درایب چه تو 100 دلار یان 80 دلار یان 40 دلار او پر راکیتی نه خیر لبر اوی که پیش بینی کرا و که لمانگی شواره 21 میلیون برمیل فائز هه زیاده لمانگی 519 لمان 613 میلیون برمیل بلانی کوم که پیش بینی وکړه او وکړه بازار جیانه روزانه نوت زیاد هه بویا آسان نیه دوخی نوت یا نرخی نوت برواتو دوخی جاران بم لنیوی یک مثال 2020 بویا استا دوخی ناجیگیره ولا لهولدان که بتوان پیکا و تنانه سعودیه یعنی هیچ عملی لسطاستی لسر کوبنو که بیانی کنک تو چاوری دو بیانی لکوبنوی جی بیسا که وزیرانی وزی همو جیهان لبی پیکا و لگل اولاتانی تلیشا بتوانن سنور یک با نرخی نو دابلین چون که
تنها بە بەڕێکەوتنی ئەم دەوڵەتانە دۆخە چارەسەر نابێت بەڵکو بە چارەسەری یا نەتیجەی کۆرۆنا ڤایرۆس چونکە بازاری جیهانی لە پەکی کەوتت ئەوەی کە پێشبینی کراوە 20 بۆ 35 ملیۆن بەرمیل ڕۆژانە فائزە کە فائز بوو بەکارنەهێنرا و وڵاتانیش ئەوانەی کە خەزانیان و کۆگانی پڕیەکەن کەواتە دۆخەکە مەترسیدارە تا ئێستش چونکە لە نەتیجە ئەگەر ئەمە وەکو سیناریۆکە ڕێکەون تا ڕادەیەك نرخی نەوت بەرزەکە ئەگەر ڕێنەکەوتن ئەو کاتێ هەموو وەکو ئێستا هەنارلێ نەوت بکەن و بازاری جیهانی پڕ ڕابێ لە نەوت و بەکارهێنانی نەوت کەمە بێتەوە ئەو کاتێ ناچار وڵاتانی بەرهەمهێنی نەوت کێڵەکانیان داخەن و بۆ خۆی وردەوە لە دۆخێکی سروشتی وەرگێ ئیتر مودەیەکی پێچێت ئەمە ئەم حاڵەتەی کە ئێستا ڕوویداوە بەڵام کۆرۆنا ڤایرۆس گەورەتری کردو لە ساڵی 86 هەمان دۆخ ڕوبەڕووی بازاری نەوتی جیهانی بۆ سعودیە هەمان ڕێگەی گرتە بەر کە هەناردەکە بە ئارەزوو خۆی بەڵام دواتر هەموو وڵاتانی هەناردەکەری نەوت هەمویان تووشی زەرەری گەورە بوون و خۆی چارەسەرەکەوێ لە کۆتایی هەمویان تووشی زەرەرێکی گەورە ئەبن لە ڕووی ئابوریەوە ناچارە من پێکەوە دانیشن لەسەر مێزی دانوستان و بڕیار بدەن بەیەکەوە بڕیار بدەن و بەیەکەوە بەرهەمێنان بڵێ پێشتر پێش ئەوەی کە کۆبوونەکەی کە لە ڤیێنا کرا و ئیتفاقیە تێکچوو سعودیە پێشتر ملیۆنێك و 700 هەزار بەرمیل ڕۆژانە تەخفیزەکرا سعودیە داوای ڕێژەیەکی ئەوەنەی تری کرد ملیۆن و 700 زایتر رووسیا ئامادە نەبوو ئێستا بە 10 ملیۆن بەرمیلیش کارەکە ناڕواتە بڕێوە چونکە لە 20 بۆ 35 ملیۆن بەرمیل ڕۆژانە فائزەیە ئەمە دۆخێکی سەختە و بە سعودیە و بە ئۆپێک و بە ئۆپێک پلەس چارەسەرکرد بەڵکو بە کۆی وڵاتانی بەرهەمهێنی نەوت چارەسەر کرد ئەمە لە ڕووی لە ئێمە شیکردنەوەیەکی ئابوریمان بەڵام ئەمە بۆ خۆی دۆخی یانی کارتێکی سیاسیشە ئەم جەنگە ئەوەیە کە باسی دیوە سیاسیەکەی بکەین بەڵێ چۆن ئەمریکا و رووسیا بە تایبەتی دەیانەوێت لە ڕووی سیاسی و سوود لەم کارتە وەربگرن بەڵێ ئەم خۆی بەوەش شوهێنراوە کە ئەم دۆخەی بازاری نەوت کە کۆمەڵی هاوڕێ پێکەوە دانیشن هەمویان هەناسەی خۆیان ئەگرن کامیان زیاتر تەحملەکەن ئەم ڕێچکەی کە گرتوویانە بەر بە دڵنیاییەوە ڕۆژانە 100 تا 150 ملیۆن دۆلار رووسیا زەرەرەکا لە بازاری نەوتی جیهانی یانی لە داهاتەکانیان سعودیە زەرەرەکا بەڵام ئەمانە زەرەری خۆیان پێخۆشە بەوەی کە شکست بە ئەمریکا بێن بۆچی رووسیا کۆمەڵی ئامانجی یەکێ لەوانە کە یعنی شکست بە کۆمپانیاکان یا شکست بە دەوڵەتی ئەمریکا بێنێ لە ڕووی بەرهێنان بەرهەمهێنانی نەوت چونکە نزیکەی 14 ملیۆن بەرمیل نەوت هەناردەکا و ئامادە نیە لە هیچ ساتێکا بەشدار بێت لە تەخفیزی نەوتا و لە هیچ هەسانەوەیەکی نرخی نەوتا بەشدار بێت بۆیە ئەو وەکو ئامانجێک دەوێت فشل بە کۆمپانیا نەوتەکانی ئەمریکا بێنێت و بەدڵنیاییشەوە هێنانی دەسەر ئەوەی کە لە فەشلەوە نزیک کردو ئەگەر دۆخەکە گۆڕانکاری بەسەرانێت کۆمپانیا نەوتەکانی ئەمریکا هەمویان فەشلێن و کەڵگەکان داخەن چونکە نەوتی لیمی ئینتاجەکەن و لە نزیکی 20 دۆلارە ئیتر ئەوان کۆتاییان دێت نەوتی سعودیە بۆ 4 دۆلار تێچوونی هەیە بەڵام لەکوێ 20 دۆلار لەکوێ 4 دۆلار وە دۆخەکە دۆخێکی سەختە و رووسیا وەک ئامانجێک فەشل پێهێنانی کۆمپانیا نەوتەکان ئامانجێکی تری ئەوەی هەڵسانەوەی ڤەنزوێلا و پشتگیری حکومەتی ڤەنزوێلا کە سەر بە رووسیان کۆمەڵێک ئامانجی سیاسی هەیە لە پشتی مەسەلەکەوە بۆیە وا دەکا کە ئەمریکا بین لەسەر مێزی فاوزاد و ناچاریکە لە ڕووی ئابوریەوە شکستی بێخوات بۆ ئەوی دۆخە سیاسیەکە ڕاستکەن و خۆ دەزانی ئێستا ئەمریکا ئەو ئەمریکای جاران نییە و ئێستا سین و رووسیا و کۆمەڵی دەوڵەت لە ئێران و لە منتیقەکە نفوذێکی تایبەتیان هەیە و دەتوانن کاریگەری و ڕۆڵی خۆیانە بێ و هەر یەکێک بە شێوەیە کارتی خۆی بەکار بێنێت باشە ئەگەر بیبەستینەوە وەکو دوا پرسیار باسی کەین بیبەستینەوە بە دۆخی ئابووری یاخود دۆخی وزە لە کوردستان و لە عێراقدا بە گشتی پێشبینیت بۆ ئەمە چیە پێت وایە عێراق بەر ئەو کەمکردنەوەی لە بەرهەمێنان و هەناردەی نەوت بکەوێ و پێت وایە ئەگەر گۆڕانکاریەک بکرێ عێراق ئیجبار بکرێ لەم گۆڕانکاریە بەشدار بکات چونکە هەموو گۆڕانکاریەک لە بەرهەمێنان لە هەناردەکردن لە نرخ کاریگەری ڕاستەوخۆ لەسەر عێراق دروست دەکە بە دڵنیاییەوە عێراق لە عێراق و جەزائیر و لیبیا و چەند دەوڵەتێک کە لە ئێستای بازاری ئابوری جیهانیە زەرەرمەندترین دەوڵەتن و ئاماژەی ئەوان پێدراوە کە ئەگەر بێت و فریای خۆیان نەکەن و تەقەشوفێکی تون نەکەن و پلانێکی پێشوەختای ڕێکوپێک ئامادە نەکەن بۆ ڕووبەڕووبوونەوەی ئەم دۆخە ئابوریە و ئەو پەتای کۆرۆنا ڤایرۆسا تووشی گەورەترین کارەساتی کۆمەڵایەتی و سیاسی ئەبن لەبەر ئەوەی کە وڵاتانی خەلیجی بەرهەمهێنی نەوت و نەرویج و رووسیا و ئەو وڵاتانە هەمویان سندوقی سیادیان هەیە و لە ڕۆژانی
نرخی نوتی برزا دهاتی کی باشیان بلین پاشکوت کردو و همویان بکاری ناو ولا فروشنی سنداتی دین و عقارات و آنا و دتوان رجانی تنگانا بکاری بینو بلام عراق و کردستان بطایبتی لدوخی کی سخت ناتوانن هیچ با یعنی نه دهاتی که پاشکوت کرایانیه و ل انجامی ام دوخی که نرخی نو توش اینهار و عراق مانگانه 4 میلیارد دلار بلای کما و ضرر اکا و بویا کاریگری کی زیاتر ام هزانه که جنگی نخن کردو و دجاتی تکن احتیاطی کی دراویانه به کاری درن بو اوی که جنگ کا بنه ولا کوتا بلام عراق و کردستان یم هیچ پاشکوت کی دراوی معنی و هیچ پلان کی ابوری پیشوخت معنی بو بتوان روبرین ام کار ساده بنه بو ضرر مند یکم حکومت عراق و حکومت یرمی کردستان لم دو خدا چون که العراق حو مليون مشخور هي ولا كلسان زيادة لمليون دو صد هزار كاس مشاورة قرية وهيج هينيك نيا هيج بلين باشخانيك نيا وهيج جرخانيك آوري بقوات نيا بتواند دو خير راس كاتوا بويا دبيع هم حكومة يرمي كلسان وهم حكومة العراق يعني بتوان انتقش فيكي قوركن ولاني كم يعني زراري قورت زور سباستا كم برز ربوار محمد شارف زايوزا سپاس کلا توری دوم بچه داریم که سپاس بیاید که بینر بنر شاد بنو خاطر نگذارم.